فەرموو بیخوێنەوە. دەنگی بەڕێز و دەنگی بەرز و بەرز و داواکاری داواکاری زۆر کارێکی کارێکی باشە. باشە. باشە مەبەستی ئەوەیە دەڵێ لە لەناو مانگی ڕەمەزان دەنگی زۆر بەرز و داواکاری زۆر لە دایک و باوکمان کارێکی باشە یان کارێکی باش نییە؟ لە کاتێکدا ئەوان کە بەڕۆژوون و بێ تاقەتن و تۆزێک ماندوون لە چاو ڕۆژەکانی تر. نەخێر نابی بێزاریان بکەین. ئەبێ کارێکی ئەبێ چۆن بین بەرامبەریان داواکاریمان چی لێ بکەین کەمتر بکەینەوە یان. دەبی کەم بکەین وە بی توڕە نەبن لەمە. باشە ئەی دەنگمان چی لێ بکەین دەنگمان. دەنگمان کەم بکەینەوە. باشە ئەوە یارمەتی دەدەی دەبێ دەنگیان چ لێ بکەن دەی یارمەتی بدە یارمەتی بدە. دەنگێ دەنگیان چ لێ بکەن نزم بکەنەوە نزم بکەنەوە. زۆر باشە وەرە ئیناس خان وەرە ئێرە زۆر باشە ئیناس خان نا با لە- با لای خۆی بێ ئیناس لێرە وەستاوە باوکشی لە ماڵەوە خەریکی ئیش و کارەکانیەتی باشە ئیناس دەیەوێ بانگی من بکات بزانم چۆن بانگی من دەکات ئیناس بزانم چۆن بانگی من دەکەی بە دەنگێکی زۆر زۆر بەرز یان بە دەنگێکی نزم لە بەرەوەی من بە ڕۆژووم باشە چۆن بانگی من دەکەی بابە یەڵە بزانم چۆن بانگم دەکەی و خەریکی ئیش و کارەکان. بابە بێزەحمەت دێ ئێرە؟ بینیتان بینیتان ئەرێ گوتی بابە هاواری کرد ئەی چۆن بانگی کردم چۆن بابە دێ ئێرە یانی یەکەم جار ڕوخسەتی وەرگرت و دەنگیشی نزم بوو زۆر باشە کارێکی باشی کرد یان هەڵە باش بوو زۆر باشە ئەم جارە هاوار بکە ئەم جارە دەنگێکی زۆر زۆر بەرز هاوار کە بزانین ناشیرنە دەنگێکی تیژ من بە ڕۆژووم پێتان وایە کارێکی باشە؟ لەبەر چی؟ لەبەر ئەوەی کاتێک من بە ڕۆژوو دەبم ڕەنگە زۆر زۆر لە چاو ڕۆژەکانی تر بێتاقەتتر بم و پێویستم بە پشووی زیاتر بێ بەڵام ئەگەر بێت و کچەکە بە دەنگێکی بەرز هاوار بکا بەسەرم ڕەنگە زۆر زۆر بێتاقەت بم و کارێکی هەڵەش بێ وانیە؟